بە ناوی خوای بەخشندە و میرەبان خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام. مایکی پەیامی ئەمجارەم لە قەزای پێنجوێنە و لە یەکێک لە دوکانەکاندا وەکو دەبینن کارەبا نییە و ئەم بەڕادانەش کە تایبەتن بە فێنکردنەوەی ئاو و مادە غازییەکان بەڵام بەهۆی بێ کارەباییەوە توانین بڵێن گەرم بوون و مەترسیش هەیە لەوەی کە بەشێک لە ئەو خواردنانەی کە لە دوکانەکاندا هەیە بە تایبەتی بەرهەمە سپییەکان خراپ ببن. ئەمە لە کاتێکدایە لە ماوەی ڕابردوودا ئەم قەزایە کارەبای 24 کاتژمێری هەبووە، بەڵام دانیشتوانی شارەکە و قەزاکە دەڵێن حکومەت بۆ ئەوەی خەڵکی شارەکە ناچار بکات بە پرۆژەی ڕووناکی ڕازی بن چەند کاتژمێرێک کارەبایان دەکوژێنێتەوە لەبەرئەوەی لە ماوەی ڕابردوودا بەردەوامیش کارەبایان 24 کاتژمێری بۆ مۆلیدە نییە لە قەزاکەدا تا وەکو جێگرەوە بەکاری بێنن. من لەم بەرنامەدا دەچمە لای دانیشتووانی قەزای پێنجوێن پێیان دەڵێم بۆچی پرۆژەی ڕووناکی ڕەتدەکەنەوە بۆچی ناتانەوێت پرۆژەی ڕووناکی هەبێت وەکو ئەوەی کە قسەشم لەگەڵا کردن دەڵێن ئێمە لە وەرزی زستان جیاوازی لە ناوچەکانی تر پلەکانی گەرما زۆر زۆر دادەبەزن تەنها بە نەوت ناتوانین ماڵەکانمان گەرم دابێنین لە کاتی ئاساییە چەندین بەرمیل نەوتمان دەوێت ئەگەر بێت و کارەباکەش بوێ بە پرۆژەی ڕووناکیەوە ناتوانن ئامێرە کارەباییەکان بۆ گەرمکردنەوە بەکاربێن و هێندەی تر پێویستیان بە سووتەمەنی دەبێت لەبەرەوە بە هەموو شێوەیەک پرۆژەی ڕووناکی ڕەتەکەنەوە بۆ وەرگرتنی زانیاری زیاتر و قسەی زیاتری دانیشتوانی ئەم شارە دەچمە ناو بازاڕ و لەگەڵ دانیشتوانەکەیدا گفتوگۆی زیاتر دەکەم لەگەڵمان دەبن. بۆچی پرۆژەی ڕووناکی ڕەتەکەنەوە؟ وەڵا لەبەرەوە ڕەتەکەینەوە پێنجوێن کەش و هەوای پێنجوێن جیاوازی هەیە لەگەڵ شارەکانی ترا ڕەنگە لە خوارەوە کەمتر کارەبا بۆ گەرمکردنەوە بەکاربێ بەڵام لە پێنجوێنە خەڵ ناچارە کە بۆ گەرمکردنەوە بەکاری بێ کە بۆ گەرمکردنەوەش بەکاری هاو نرخێکی ئەونە زۆرەکەوێت لەسەر خەڵک زۆربەی خەڵ لەوانەیە نەتوانێت پارەکەی بدا بە تایبەتی لە ئیسێشا کە باری ئابووری خەڵک زۆر خراپە یعنی بەعام باری ئابووری خراپە و کارەباشی بێتە سەر ئەو نرخە زیا ئەوە بۆ خەڵک بارگرانێکی قورسە و لەبەرەوە ڕەتیەکەنەوە خەڵکی پێنجە. پێشووتر خۆی 24 سەعاتی بوو بە نرخێکی هەرزان ئیستا ئەڵێن ئەکێنە 24 سەعاتی و بە نرخێکی گران. وەڵا نامانەوێ. ناتانەوێ؟ ناوەڵا. حکومەت دەڵێ هەموو شارەکان قبوڵیان کرد ئەبێ وانیش قبوڵی کەن. وەڵا قبوڵی ناکەین ئێمە نامانەوێ تەواو. ئارەوانە. هێزێکیان هێنا هێزێکی ئەمنی بە زۆر تیمەکەی پرۆژەی ڕووناکی جێگیریان کرد لە پێنجوێنیش وەتەمان جێگیری کەن. وەڵاهی برا نامانەوێ بۆ ئێمە بە کەڵک نایە من لە ئەوە ڕۆژ ڕۆتومە و کارەبا بە کەڵکمان نایە. لەبەر چی بۆچی؟ ئا؟ بۆچی بە کەڵک نایە؟ خەڵکەکەی ئێمە فەقیرە خەڵکەکەی ئێمە سارد و بەرگەی سارد و سەرما ناگری بۆ ئاوە. لەبەرئەوەی زستان پێویستان بە گەرمکەرەوەیە. ئەی چۆن ئەرەوەڵا. ئێ نەوتەکەش فریا ناکەون؟ ناوەڵا فریای چیەکەی بێنە ماڵی چوار بەرمیل نەوتمان باتێ بەسەر چاو کارەباکە وا لێکە. ئای نەوتەکەتان بۆ زیاد کەن کێشە و کارەباکە نییە ئیتر. ناوەڵا ئەگەر ئەیکا بە چوار بەرمیل نەوت نامانەوێ. ئەی بۆ چەند وەرەگری بەرمیل؟ چی؟ ساڵی؟ یەک بەرمیل. یەک بەرمیل؟ ئەی چی؟ بەرمیلەکەی بە تەواوی نییە. ئەگەر کارەباکە هەڵنەکەن بەرمیلە بەس چیەکە؟ ناوەڵا بە ئەمن نایە برای بەو. بە ئەمن نایە. ناوەڵا. زستانان چەند بەرمیل ئەسوتێنی نەوت؟ وەڵاهی بیسوتێنی شەش بەرمیل دەبێ. شەش بەرمیل؟ ئەرە وەڵا. ئەی باشە ئەگەر کارەباکە بکەن بەم گرانە ئەتوانی؟ ناوەڵا نامانەوێ. ئەجا دوایە بێ شەش بەرمیلەکە بکەی بە دوانزە بەرمیل. ئەو دی ملەکەوە بوو ئێمە ماڵەکان بەجێڵین بۆ ئەوان و تەواو. یانی چۆڵێکن پێنجوێن؟ ئەرە وەڵا ئەم نامانەوێ پێنجوێنمان ناوێ ئەگەر وای لێهات. نەوەڵا بەخوا پێنج تا شەش بەرمیل نەوتت دەوێ. ئاوا. ئەرە وەڵا. یانی کارەباکە بیە بە گرانەکە ناتوانن هیتەرەکە هەڵکەن. ناوەڵا بۆمان نادرێ. سپلێتەکە ناتوانن و. ناوەڵا. نەوەڵا ئەوانمانەوێ نایە و بۆمان ناکرێ. ئارەوە. ئەگەر حکومەت سەپاندی خۆپیشاندان ئەکەن؟ ها؟ کەوەیان لێگرن؟ وەڵاهی من خۆم نەخۆشم لەگەڵ بە من ناگیرێ بەڵامەکو بەجێ یەڵی لەم وڵاتەمان ناوێتەوە ئاوا ئەرە وەڵا یعنی ئەگەر بێت و کارەباکە ئاوا گرانکانی تر ژیان لە پێنجوێنەوە سێ نە من باشترە لە دائیرەم ئەم لایە ئەولایەکەم کرێ خانوو نام بەڵامەکو هینی وایە خراپتر لە من ناوەڵا بۆ من نادرێ ئێستا خۆی کارەباکە ئەوی بە کرێچی حکومەت نامانەوێ ناوەڵا عەزێتی خۆشی مەکە بە هیچ شێوەیە من عەزێتم ناوێ بێنە ماڵی چوار بە نێوتمان بارتێ بە خۆڕایی ئەم جار ئەتوانێ ئەوە بکە. من ئەوە لە باتێ بووم فەقیری پێنجوێنەوە ئەڵێم خۆ من خۆم دەوڵەمەند فەقیر نیم ئەو فەقیرە نیم. ئیشەڵا قەت فەقیر نابی. ناوەڵا بەڵام ئەوە شتی ڕاستیان پێ ئەڵێ. ڕاستەکەی زەرەری هەموومانی تایە بە ڕاستیەکەی گرانە بێ لەسەرمان ئەوە ئیش و کار و کەسابەتی و خەڵکەشەکەی بینن بە چاوی خۆمان کارەبا بڕاوە تقریبا سێ بۆ چوار ساعتێک کارەبا ئەبڕێت ڕۆژان ناچارتانگەم بە پرۆژەی ڕووناکی تەبان یانەوێم خەڵکە ناچارکەن ینی کە ڕازی بێ بەو پرۆژەی ئەوانە یانی حکومەت دەستی کردوە بە پیلانگێڕی. بە تاکید بە تاکید. ئێستا جەنابت کە کارەباکەت نەبێ ئەبێ مۆلیدە هەڵکەی یان ئیشەکە ئەوەسێنی؟ وەڵاهی ئیشەکەمان ئەوەسێت. ئەوەسێت. ئەرەوەڵا لەو بڵێ ئیتر. جیازانی من بە ڕاستەکەی بە مۆلیدە هەڵنەسێ بەڵێ. ئەگەر مۆلیدەکەش بێ مەساریفێکی زیاترە بۆ ئێمە. ئیتر کە کارەبا نەبوو دەست ئەکەی بە بڕین تا ئەو کاتەی کارەبا دەست ئەکەین بە بڕین نا ئەبێ بوەسین. ئەرەوەڵا ئیشەکە خاوە بێت و تەبان ئیشی ئێمە هەمووی بە کارەبایە ئیسەکانە لە بازاڕەکەیە. پێنجوێنەکانیش و پێنجوێنیش مۆلیدەی کەمە چونکە کارەبای بچوە کاژمێری بووە ئەوەش قەیرانی ترە. لەوە چی هەر مۆلیدەی تیانە بێ پێنجوێن هەرم ئێمە هەموو سەنعاچی ینی با بڵێن هەمووی پشتی بەم کارەبا بەستوە ڕاستەکەی لە پێنجوێنە. نازانم بوو بە چاوم کارەباتان ئاو بووە ڕووناکی نایەوە وابزانم خەڵک کردیان بە چاو. خەڵک سەیری ئەوەی قیامە پێنجۆ ماشەڵا بە چوار سەعاتیە کەچی وەڵای ئەوە ئاوای ئەمە چاو نەبێ با بڵێن ئێمە ئەمە دەسێکە لە پشتی ئەمەوە بە ڕاستیەکەی ئەمە چاو نییە با ئەمە نەگەڕینەوە بۆ چاو بە ڕاستیەکەی ئەمە دەسێکە لە پشت ئەم بڕینی ئەم کارەباوە بۆ ئەوەی کە ئەوەیان- خەڵکی پێنجوێن ناچارکەن ڕازی بێ بە پڕۆژەکەی ئەوان. چاویان لێ بوو لەوەی کە چاویان پێ هەڵنەها و بە تاکید. حکوومەت مەبەستم ئەوەیە کە ئێوە شتێکی باشتان نەبێ یانی ئێوە ئەوەی شانازیتان پێوە کرد کارەبای 24 کاتژمێری بوو حکومەت چاوی بەوە هەڵنەها و ئێستا هاتووە کردووی بە بازرگانی. بەڕاستی ئێمە لەم حکومەتە بێ هەرەوە چاوەڕوان بکەین ڕاستیەکەی یانی قەیران بەسەر قەیرانە بەسەر ئەم میلەتەیا ئەیەنن تێگەی ئەمە بانزین ئەمە کارەباکەت با بڕۆین ئێمە ینی سیرکەین لە مەرجی باشماخە ئەم مەرجی باشماخەمان هەیە با سەیری ناو شاری پێنجوێن بە بزانگی چ خزمە گوزاری بۆ پێنجوێن کراوە بەڕاستیەکە هیچ شتێکی بۆ نەکراوە بەڕاستی مەرجی باشماخ بەس نەهامەتێکی بۆ میلەتی پێنجوێنە کارەبا خەڵکی پێنجوێنە بەڕاستی کارەباکەتان باش بوو ئیشیان نەهێشت کارەباکەش باش بوو کارەباکەشمان نەما ئەوەتانە ئەیبینی بزانێ کە چ حاڵێکمان هەیە ئێمە. کاکە خەڵکی پێنجوێن لەوە چێ زۆر هاوینان پێویستی بە کارەبا نەبێ بەس بۆ سەرماکەی زستان بەتاکید هیتەر و یانی سپلێتیش فریا ناکەوێ. ئێمە لە زستانا سەیرەکەی ساڵێ یەک بەرمیل نەوت ئەیا بە ئێمە ئیشەڵا بەرمیلێکیش بوایە تەقریبەن 180 لیترە وابزانێ کوالێتیکی خراپیش. کوالێتیکی خراپیش بەرمیلێ نەوتێ ئەیاتێ یانی لە پێنجوێنا کێ بە بەرمیلێ نەوت ژیان بەڕێیەکە ئەلەم ڕۆژەیە ها تۆ ساڵانە لە پێنجوێنا لە زستانە بەلانی کەمەوە پێنج بۆ بەر پێنج بۆ شش بەرمیل نەوت دەبێت ئەگە کارەباکەش نەبێت لەوەچێ بەوە دەرنەچی بە ڕاستیەکەی. ئەو بەرمیلە پێم وایە بەشی پرسگەی بەردەم ماڵەکانیان ناکا کە. نەوەڵا نەوەڵا بەس ئیتر ئەمە ناچاریە ڕاستیەکەی زۆریان بۆم خەڵکە هێناوە و. خەڵکی پێنجوێن هەر توڕە بن ئەڵێن ملەکەوەیان لێگرین. خەڵکیش ئەبێ ئەمە قبوڵ نەکا بەڕاستی ئەبێ خەڵکیش ئەمە قبوڵ نەکات. چوار سەعات دەیبڕین تر نازانین هۆکەی چییە. باشە وەکو خەڵکی پێنجوێن بۆچی کارەبا 24 کاتژمێرەکەی پرۆژەی ڕووناکی ڕەتەکەنەوە؟ وەڵای کاکە ئی ئێمە بەعمەل نا ئی ئێمە جسانان زۆر ساردە خەڵک هیتەر و بۆیلەر و شت زۆر ئیش پێکا ئاوی ئێرە ساردە زوو گەرم نابێ یانی خەڵک ئەگەر لە خوارەوە بە دوو شڵیتەر ئیدارەکە لێرە ئیدارە ناکا وە خۆشیان ئەزانن بەس خۆیان لە گێلیەن یانی مەنتەقەیەک تۆ نیو مەتر بەفر بارێ و بە سەڵک ڕوئەیا و سارد و سەرمایە زۆرە و کورە بە حەقی ئەو قورئانە تا ماوەی پێشووی ناڵێم ئایسێ تا ئەم ماوەشە قەسەم بەخوا ماوەی پێویستێ خەڵک سوکەڵە هیتەرێک ئیش پێکرا سارد بوو بەیانیان هەنی چیەکە ئێرە و سەی سایەق فەرقی هەیە ئێرە و دەربەنی خان ئاوانە لە دەربەنی خان هاتوون فەرقی هەیە ئێرە زۆر ساردە ئێرە کونە ورچە کاکە کونە ورچە قەسەم بەخوا ئارە قەسەم بەخوا کونە ورچ نازم چۆن ئەمە زەلامی تیا ژیاوە زوو ئەوەی سێ باشتر تۆزێ بەفر و باران بەس زۆر ساردە بەخوا ئەم ساڵ هەر زۆر سارد مناسبە و چوشت نابینن ناوەڵا نابین بە قورعان من وتم ئەم جسانە وتم بۆ قورعانە ئەو خەڵکە حەق هەر مانگە دوای عالم موبەری دەدانێ ئەم نەسار وتم حەیامان بێ و مردەدانانی بەس قەسەم بەخوا داشمان ناوە خوای گەورە دەورەکە ئەگۆڕێ ئەرەوەڵا ئێوە پێشتر کارتان 24 کاتژمێری بوو باشە کەچی ئێستا شەر 24 کاتژمێری و کەچی بۆتان دەکەن بە بازرگانی ئێمە خێرەکەی لە کوێوە بۆ خەڵک وەڵاهی نازانم وەڵای ئەو خەڵکە هەر ئەڵێن ڕەتیەکەین و ئیتر بزانێکین چیمان بەسەرێنن کورا قەتی عیداممان کەن ئا لەو فلکاو تەواو بۆچی عیدامتان کەن ئەی لە برا من جا خۆ هەر ڕووتیان کردینەوە برا هەر وێرانیان کردین کاکە خۆ هیچ ئا ئا ئەوەیە کە ئەیبینی و. کارەبا و خەڵکی گشتی خەریکی فەلاحەتیە کارەبا نەبێ ناکرێ ناکرێ لێرە ئێمە 24 ساعتی کارەبامان بۆ بۆمانەکە 24 ساعت یعنی دو 24 ساعتیمان دێ بۆ حساب بێ یعنی هەرەوە ماوە لە سدارەتان بن ئەرە قەسەم بەخوا هەرەوە ماوە خەڵکی ئیعدام کەن لێ ئیعدامی کەن و بڕۆ بەخیات یەک کەسیش قسە ناکە یعنی ئەم هەموو حاکمە هەیە ئەم هەموو دزی و فزیە کرد یەک حاکم ناوێرێ قسەکە من سەرم لە حاکم سوڕباوە بە قورئان خەڵک قسە بکە وەڵی خەڵک باشە کاکەوە تە تایسە ڕەتمان کردووە دوێ چیمان لێگەن لێمان کرد جا خۆ هێزیان هێنا و بە زۆر یەنم بیەنم براویە ئاگاو لێ بوو هێزیان هێنا هەر هەموو عالەمە من گرن بیرتە هێزیان هێنا ئەرەوەڵا چیمان گا خۆ داوایمان نەکردووە برا نەمان دووە بینە نەوتمان بەرێ وتمان کارەبای خۆمانمانە لێمان گەڕین برا خۆ قابلە ناماگو دەبێ بمانگوشن و تەواو بڕە بەکرات ئەو ڕۆژەی تیمەکەی پرۆژەی ڕووناکی هاتن ژمارەیەک چالاکوانی دەستگیر کرا ڕێگری لە خۆپیشاندان کرا دژی هێز لە سلێمانیەوە هات. جا هێزی بێت حەزێکی ئەمڕۆ حەچی لیوای پێنجی شارە زور و حەچی لیوای بیێنێ چیەکە ئەم عالەمە گوژێ دەی بیگوژێ خۆ بە شارەزەت نییە کاکە ئەم عالەمە کوژێ بیگوژێ ئێ چیەکە هێز چیەکە لە دەستیان بیکەن وەڵی ئەوە خەڵکەکە چەکدارەکانیان نەزان نازانم هەیارە وڵات تەقەیەکە دەی بیکە بێ لە پێشە لە منیکە ئەی چیەکە بۆ نەبێ باکی لە ژیانی خۆشی وەڵایی کاکە بێ باکی کە چیای تەواو خەڵک ناڕەحەت بووە تەواو بێ ئیش و بێ کاریە تەواو ئەوەتە بڕەو فەلاحە نەبووی بانی دومای ڕزقی پێگا حیچ ناکا یانی ئەوانیش بێ باکن و ئێمەش بێ باکین دەی چیە با بێ تەواو ئەرە وەڵا چیە با بێ بێ یەکەم کەس من گرێ هێز جا بۆ نەمگرێ چیم لێگا ئیدا مەگا بیکا مەمنونی نابوو ئەی چیەکا ئەی وا منیش ئیدام خەڵکیان ئاوا تو کەسم هەیە و کارم هەیە و خەڵکیان ئاوا توڕە کردووە ئەرە وەڵا ئەی کارەبای زیرەکی چی برا ئێمە خۆمان 24 ساعتمان هەیە بۆ بەوانەکەی بە 24 ساعت 48 ساعتمان هەیە دێ شتی وان نییە ئەگەر مەسەلە گرانکردن نەبێ ئەی وایە چی مەسەلە گرانکردنەم جا دەری نانێ بۆ خەڵک کابرا 500 هەزار معاشی هەبێ 500 دانێ شتی وا هەیە ئەم جارەیان وەکو ناوچەکانی تریش نییە کە تۆ هیتەر بەکارنێنی و لێرە زۆری ئەوێ بۆ زستان لێرە زۆریە برای بەڕێزم ئەم کارەبای زیرەکە بۆ وڵاتێکی وەکو قەتەر و کوێت و ئەم وڵاتانە بێت داهاتی خەڵک بەرز بێ تۆ لێرە داهاتی 500 500 کارەبای بێت و ئەمە لە کوێ عالەما بووە؟ کۆتا پرسیارم جەناب بوو پێشتر کارەبای 24 ساعتی هەبوو 24 کاتژمێری هەبووە لە زستانانە باشە ئێستا ئەگەر بێ بە پرۆژەی ڕووناکی ئەبێت چەند بەرمیل دووقات کەیتەوە بۆ ئەوەی بتوانانی زستانێکی بێ heater و split بەڕێ بکەیت؟ بەرمیلی نەوت ساڵی پێشوو چەند سووتان؟ وەڵایی سێ بەرمیلمان سووتان. ئێ ئەم ساڵە بێ بیکەی بە شەش بۆی کارەباکە هەڵنەگرێ. وەڵایی تر نازانم بزانم چیمان بەسەر بەشکم نایەڵین بە حساب نایەڵین بەخوا حەزەکەی عەمودەکان هەڵکێشن و بیبەنەوە. عەمودەکانی کارەبا هەڵکێشن ئارە بیبەنەوە؟ وەڵا ئارە وەڵا هەڵیکێشن و عەمود کاکە عەمودمان بۆ چییە بۆ کارەبا گرانە وەڵا من خۆم بە خیاڵمان نایە حەچی عەمودە هەڵیکێشن و بیبەنەوە. ئاوا. ئارە بە قورعان. یانی عەمودەکان ڕێی لێ گرتوون ئەگەر وابێ. ئەی ئەمە چییە ئەمە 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 گاڵتەجاڕییە بەم خەڵکە بە قورعان. من پێم وتی ئەم کارەبای زیرەکە خۆ تا حەدێ باشە بەس بۆ کوێ؟ بۆ وڵاتێکی وەکو قەتەر و کوێت و ئەم وڵاتانە کە داهاتی خەڵک بەرزە کاکە لێرە تۆ 500 هەزار معاشی هەیە 600 هەزار معاشی هەیە کەناسێ 300 هەزار معاشی هەیە کابرای تەقاوت 500 هەزار معاشی مانای نییە 700 هەزاری بۆ بێتەوە 500 هەزاری بۆ بێت ئەمە لە کوێی دنیا جی بۆ تۆ خۆشیان چاگەزانن برا خۆ ڕاوێژکاریان هەیە بە حساب هەموو ڕاوێژکارە دروست نە خۆیان چاگەزان برا. هەموو کەسێ حەزی لە شتی باشە باشە بەڵام ئەساس ئەوەتە خوا بتاتێ جوانە دەی بەڵام لە پاڵی ئەوەیە ئەمە ئێمە دەستی خوای گەورەی تیا نیە دەستی مەدەنی تایە دەستی شخصی تایە خەتای خۆمانە خەتای خۆمانە ئیتر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ خۆمان هۆکارەکەی ئەوە نییە مەسەلا بڵێن وەڵی هەر تەنها حکومت تاوانبارە ئەگەر من ئەم پەنجەمە تا ئەویان نەکەم بە ملەکەفا بۆ حکومت بەخوا حکومت ناتوانێت وا کا حاجی تەمەن درێژ بی چەند ساڵە ئەم دوکانە هەیە و ئیشی قەسابیەکەی وەڵا من لە حەڤە ساڵەیوە خەریکی چێواری و قەسابیم. یاخوا و لەشەو ساغ بێ هەوەتی بەبیری بێ پێنجوێنە کارەبای وازان 24 ساعتی بووە. وەڵی من درۆ لەگەڵا ناکەم من لە تۆ. لە ناو لە ئێران نابووم گەڕاومە تۆ ئاوارە بووم. لە کەیوە گەڕایتە تۆ؟ لە 2005 ەوە گەڕاومە تۆ. لە 2005 ەوە کارەباکە 24 ساعتیە لێرە یان لەم دواییە وای لێیاوە؟ نا وەڵا لەم ئاخرە وای لا بەخوا مۆلیدە بووە زانیی تا سەعاتێ بوو دوو سەعات نەبوو. باشە ئێستا من ئەبینم بەڕادەکە و کارەبای نییە وایە؟ کارەبای نییە. ئەی باشە ئەمە ئەبێ؟ ئەی چاوەڕێکەین بێتۆ. مەترسی نییە خوا نەخوازە گۆشت نا نا مەترسی نییە تاوەکو ئێوارە کێشە نییە. بەستوێتی نا هەر نابەسێ گۆشمان بەڵام تا ئێوارە مەترسی ئەوە نییە. ئەگەر بەردەوام ئەگەر بەردەوام نەبێت هەتا بڵێ. دوو سەعات شەو ڕۆژێ دوو شەو ڕۆژ ئەوە خراپە. ئەی دەرگاکەتان بۆ وا کردۆتەوە مەسەلەن؟ با هەواکە لێی با باشترە. ئاوا. بەڵێ. ئیتر برا جوانەکەم. چۆنە پشت بە مۆلیدە نابەسن؟ وەڵای مۆلیدەی خۆتان. مۆلیدەی خۆشمان بوو وەڵا سووتە. سووتە؟ ئەرە وەڵا سووتە. باشە کاک حاجی ئەگەر کارەباکەتان بوێ بە پرۆژەی ڕووناکی گرانەکە لە زستانا چی ئەکەن خۆ نابێت heater و boiler و نازانم. وەڵای ئەگەر بێ بە پرۆژەی ڕووناکی وەڵای ئێمە لەوە لەوە چێ نەوەڵا لەوە چێ دوکانەکەمان داخین چونکی ئەو بەڕادی ئێمە بە شانزە ئەمپێر هەڵەسێتەوە بە شانزە ئەمپێر بە شانزە بۆ پانزە هەڵەسێتەوە جا مانای وایە لە مانگێکا خۆ بە ملیۆنێک بۆم نایەتەوە دەرناچم لە ژێریا ئەگەر بۆ کارەباکە ئیش کەیت ئەێ منیش ئەوە ئەڵێم ئەڵێم مەگەر دایخەم ئیتر مەسەلە ئەوەیە نیا حەزەکەین ئێمە حەزەکەین 24 ساعت کارەبامان بێ بەڵام کە دەرینەیەنێ بۆمان ئەمە مشکیلەکە دروستەکە بۆ ئێمە. بە split و بە مەکینەی قیمە و بە ڕۆشنایی و بە بە ڕادەکەوە تەقریبەن شانزە بۆ بیست ئەمپێڕ پێویستە. شانزە بۆ بیست ئەمپێر. بەردەوام. ئەمە باسی ماڵ خۆتان هەر ناکەم. باسی ماڵ خۆمان هەر ناکەم. ئەوە گەردنیان ئازابێ. ئەوە گەردنیان ئازابێ. بە کرێچی حکومەتی هەرێم. ئیتر ئەبێ مانگانە ئیش کەن بەشکم پارەی کارەباکە پەیا کەن. ئەرە وەڵا ئیتر ئەمە حکومەتەکەمانە ئەمە وەزارەتی پلاندانانە. ئەمە پلانەکەیانە باشە ئێوە پێشتر کارەباتان 24 سەعاتی بوو ئەی ئەیتان نەبوو باش بوو ئێستا کردوانە بە ڕووناکی و گرانێکن هەر بە ڕووناکی و بە قەرار گرانیەکەن ئیتر نازانم گرانیەکە ناوسکمان ئەبڕێ لای ئیتر نازانین بە ڕووناکیەکە ڕووناکیەکەن یان تاریکەکە بەخوا احتمالی زۆرە تاریکیکە نازانم بڵێم چی وەڵا نازانین بڵێن چی هۆکارەکەی ئەونە قورسە نازانین بڵێین چی کامیانە بێت. یەکێ لە دانیشتوانی پێنجوێن پێی وتم وەڵا داوا لە حکومەت دەکەین عامودەکانیش باتەوە گەر وایە نامانەوێ عامودەکان. وەڵا ئیە من ناڵێم عامودەکان باتەوە عامودەکان هی ئەم میللەتەتانە هی حکومەت نییە لە ڕاستیەکە ئەوە من عامودم بۆ چێ کارەباکە و نەگران بێ. یەک شت عەرز کەم لە ڕاستیەکە ئەم خاک و وڵاتە هی حکومەت نییە چونکی حکومەت من و تۆ دای ئەنین چوار ئەگەر یاسا و قانون بێ چوار ساڵ هی حکومەت ئەبێ حکومەتی کا لە دوای چوار ساڵەکە یەکێ تر بێتە جێ ئەی ئێستا کێ- ئەم ئاو و خاک و وڵاتە هی ئەم میلەتەتانێ جا ئەگەر ئەمی ئەم میلەتە نەبێت ئەی من لە کوێ بژیم ئەم حکومەتەی خۆمان تەمەنی حەوت ساڵی تێپەڕان و هەر لاش نەچوو خۆ بیرتە قوربان گیان هێشتا ساوایە هەر ساوایە هەر ساوایە ئیشەڵا گەورە بێ وەکو هاوڵاتیەک وەکو کاسبکارێک داواکاری لە حکومەت چییە کە ئیتر بەڕاستی ئاگای لە کاسبکاران بێ؟ بە کورت و پوختە سەری داواکاری ئێمە لەم سنوورە لە زۆنی سەوزە. زۆنی سەوز ئەچێتەوە لای پاڤڵ تاڵەبانی هەوەسی لێ بێت ئارەزووی لێ بێت بەخوا ئێمە کارەبای 24 ساعتیمان بۆ دانانرێت بەخوا یەک یەک پێوەری زیرەکمان بۆ دانا بەڵام من ئەڵێم هەموو شتێک لێرە لەم زۆنەیە بەدەستەوە نە بەدەست حیزبێترە نە بەدەست مەسوولی ترە نە بەدەست کاربەدەسە ڕاستە کۆمەڵی وەزیری داناوە کۆمەڵی پەرلەمانتارێ داناوە هەر هەمیان من نەتوانم بڵێم وەکو داشێکی دامە وایە یان جوڵێنیت و هەرەونە یاریان پێکرد کارتۆنی هەموو بڕیارێ لە دەستەوەیە منەی گەڕێنمەوە. سان هاو خۆ دارە نییە بستێنی نەوت نییە ئەمجا کاکە تۆ split هەڵەکەی heater هەڵەکەی ئەجا کاکە پرۆژە خەڵک بۆچی هەڵەکەن سا خەڵک گوێی لێنە بەرنامەڵێ بۆچی هەڵی مەکەن بۆچی هەڵێکن چی وەڵامێکی و خەڵکە خەڵکە ڕق نابێتەوە باشە لەبەرەوەی سەرماکە ئێرە جیاوازتر لە شوێنەکانی تر فەرقی زۆرە کاکە ئێرە کوێستانە ئێرە بە ناشکری خوا نەبێ ئێسەکانی ئاوایەکی نا جاری وا بە مەتر بەفر باریوە نا کاکە پرۆژە ڕووناکی کەی بە عەمەلی ئەمەی چەنە باری زستانی پێشوو یان چەند مەبەست بە چەند بەرمیل و سووتان وەڵا تقریبا من شخصی خۆم ئەگەر کارەباکە نەبوایە ئەچوومە چوار بەرمیل بەڵام کارەباکە مادەم بوو دوو بەرمیلم سووتان دوو بەرمیل سووتانوە بەو پەڕی دەستگرتنەوە ئا حەسارم خستۆ سەر خۆم ئەجاگە کارەباکە بێ بە پرۆژەی ڕووناکی و کارەباکە بەکارنێنی مەگەر نەوتی زیاتر بکڕن وەڵا ئیتر ئەبێ سەر و بەتانی بێن لەسەر مناڵەکانەوە بڵێن با ڕق نەبن مەجوڵێن ئیتر کارەساتە خۆ کاکە جەناب بۆ دوکانداری نەوەڵا کاسبکاری کاسبکارم کاسبکاری لە بازاڕیشا کارەباکە نییە. هەر نییە وەتانێ دوو ڕۆژە لەم چلەی هاوینە کارەساتە بەڕاستی ئینجا پێنجوێن پێویستی بە کارەبای زیرەک چییە؟ پرۆژەی ڕووناکی پرۆژەی ڕووناکی بۆ چێتی؟ باشە خۆ ئێوە پێشتر بز ئەمپێڕم هەیە ئێوە پێشتر 24 سەعاتی بوو نا من 16 ئەمپێڕم هەیە یعنی ئەگەر بیکا بە 17 ئەمپێر خۆی هەڵەسێتەوە جۆزەکە هەڵەسێتەوە ئیتر بۆ چیمە ڕووناکی پرۆژەی ڕووناکیم بۆ چی بێ؟ ئەی خۆتان پێشترتان بۆ ئەی تەنها گرانێکە لەسەرتان. بەس ئەوەیە پارەسەدنە. تۆزێ یانێ بەمەش فشارتان لێ بکەن وابزانم کارەباکەتان نەبڕن بۆی بدەن بە قوربانێک با ڕووناکی بێ. وەڵاهی زانین چی خۆی حکومەت. ئەبێ باوکی میلەت بێت. باوکایەتی کردووە؟ نەمبینیوە. من سەردەمی حیزبی بەعسم بەبیریەت فەردێ شەکری ئەکڕی بە 50 دینار هێنێ بی ئەیا بە هاوڵاتیەکان بە دە دینار. بەڵام ئەم شتێکە ئەتێ بە سێقات دەتاتێ. ئەم لەوە چیە بە دە بیهێنێ و بە 50 پێمان بفرۆشێ. ئەوەیە یعنی تۆ کارەساتەکان لەوایە ئەبێ حکومەت باوکی میلەت بێ ئەبێ حکومەت تەسحێبا لە پێناو ئەو خێڵکە. کەچی حکومەت دەڵێ داهات نییە 120 ملیارەکە بنێرم. بۆچی نییە؟ کارەباکە لەسەر من تۆ گرانەکە نازانین بۆ کوێ ڕۆ. ئاخر داهات بۆ نی بۆ من چوومەتە دارەی هەولێر بۆ تحویلکردنی سیارەیە 1500 عەرەب بەس عەرەبم لە پێشەوە بووە ئەمە ئەم پارە بۆ کوێچی وازان خەڵک شت نازانێ ئەزانین چی مەسەلەکە وە نییە خەڵک شت نەزانێ ئام خەڵک شتە زانێ حکومەتە هەستەکە خەڵک مەزانین چیە ئێمە ئەونە ناڕەحەتی حیزبی بەعسمان بەسەرا شانە هاو ئەمانەوێ هەر ئەم حکومەتەی خۆمان بە زمانی خۆمان قسە بکە ئێستا من شانازیەکەم کە ئەچمە ئەو سەیتەرەیە بە کوردی قسەم لەگەڵاکە سەربەرزم. مەبەستم ئەوەیە حکومەت وازانێ خەڵک فەقیرە ئاگای لەم شتانە نییە و ئەرە لە داهات نا ئاگای لێتی هەموو کەسی ئاگای لێتی حکومەت خۆیشی ئەزانێ و منیش ئەزانم و مناڵێکی چوار پێنج ساڵانیش ئەزانێ بەڵام چییە لەوە چی ئەو دەسوداری چواردەوریان بە غەڵەت شتەکان پێشکەش کەن چونکە سەرکردە دایم خۆی ئاگای ناو میلەت نییە. ئەمانیش ئاگایان لێ نییە؟ نا ئەمان دەزانین چییە ئەو چوار دەورەی لەناو میلەتان نین؟ ئێستا تۆ ئەگەر خۆت لە ماڵەکەی خۆتا کێشەی عەیلەکەی خۆ پێ نەڵێن کە ڕۆشتی تۆ ماڵە نازانێت ئەبێ کەسێ پێ بڵێ ئەمە کێشەکەیە. ڕاوێژکارەکانی دڵسۆز نین؟ دڵسۆز نین من عەقڵم وا بڕاکە. ئەی خۆیان دڵسۆزن؟ وەڵاهی خۆیان تا ئیسەکانێ نازانم یعنی تاقیکردنەوەی خۆیانم نەبینیوە خۆی ئەبێ سەرکردە بێت ناو میللەت. 35 ساڵە تاقی نەکردووە؟ ئەزانی چی سەرکردە ئەبێ بێتە ناو جەماوەری خۆیەوە. ئەمان هاتوون؟ نەمبینیوە. سەرکردە ئەبێ بگەڕێ بەناو کاتی هەڵبژاردنەکان ناگەڕێ. کاتی هەڵبژاردنەکە جاری وایە تۆ ئەندام پەرلەمان دەگا لێ هەر ناشی ناسی وا باوەشەکە بە مل تاڵی پورزاتە 8 ملیۆن دینار و شوقەیەک و یەک ڕۆژ کۆ نەبوونەتەوە هەموو مانگی 8 ملیۆن نەخەنە تەنگە گیرفانیان. ئارە وەڵا یعنی ئەوتانی من ئەوە مانگی حوتە ئەمڕۆ چواردەی حوتە تایسە موچەی مانگی شەشم وەرنەگرتووە کاکە. ئەندام پەرلەمانی مانگی هەشت ملیۆن دینار وەرگرت بەبێ سەعاتە داوام کرد بۆچی بۆ ئەیاتی با مانگی چوار ملیۆنی باتێ و کەسراتەکانی ئەم تر چارەسەر هەر لە پەراوێزی ئەم کارەبا چۆن ماون لەگەڵ ئەم ماتۆڕانە باشە بۆ ئاخر بەخوا کاکە ماتۆڕ تەواو بێتاقەتی کردوین بەڵام چار نییە چار نییە چار نییە چیەکە یعنی چیەکە ینی قەرارێ دەرەچێ ئەم شۆی گرن و بەیانی یان خۆی حەقە زانین چی یاسا سەروەر بێ دایم لە هەموو شوێنەکان حەقە یاسا سەروەر بێ ئەوەی کە کاسبی ئەو دەشتەی پێکات ڕێگە پێدانێکی پێگا با بڕوا بەس کۆمەڵێک گەنجیان سێ چوارێک سوارە بن لە پێش ئەم ماتۆڕە بەرزەکەن و بۆ ئاسمان وەڵی زعاج کارەسات. وەڵایی خۆی ساین چۆنە ئێمە خۆمە ئەم پرۆژە ڕووناکیە کاتۆ بارگرانی بۆ سەر هاوڵاتی یعنی پێویست ناکات تۆ لە شارێک وەکو پێنجوێنە کە داهاتێکی باشی بە حکومەت هەیە بیەوێت پرۆژەیەکی ڕووناکی جێبەجێکە مایە قوبولکردن نییە خۆی ئەمە دوو ڕۆژە بۆ سێ ڕۆژە چێ کارەباش ئەکوژێنەوە یعنی ئەمە بارگرانێکی تری بەم گەرمایە دروست کردووە بەتایبەتی بۆ ئەهلی کاسبکار و بازاڕ بەتەکید چونکە لەبەرەوەی ئێستا تۆ بیر بکەرەوە لە ماڵەکە نەخۆشەیە مناڵی بچووکەیە ناکرێت تۆ مۆلیدەش نییە گەڕەکەکان وەکو شارەکانی تر نەوەڵا هیچ مۆلیدەیەک نییە لەم شارە یعنی ئەگەر هاوڵاتێک لە ماڵی خۆیان کارەبایەک مۆلیدەیەک هەڵبکە ئەوە بۆ خۆی هەڵیەکات یانی نییە کە من کەسێک کە نەیبێت بارگران نیە بۆ سەر هاوڵاتی من پرۆژە ڕووناکی بۆ هاوڵاتی فەقیر بارگران نیە بە تایبەتی بۆ کەسێک کە کرێچیە لەم شارە فەقیرە هەژارە پارەیەکی نییە تۆ ئەگەر بدەوێت پرۆژەیەکی ڕووناکی جێبەجێکی لەسەری ئەوە جارێکی تر بارگرانیە بۆ سەر گیرفانی هاوڵاتی چونکە ئێمە لێرە پێشمان بە پرۆژەی ڕووناکی نییە خۆمان کارەبای 24 ساعتیمان هەبووە وەکو شارەکانی تر نەبووە بڵێ کارەبامان نەبوو یان مۆلیدەمان هەبووە پێویستمان بە کارەبای ڕێسی هەبووە ئێستا ئێمە بارگرانیە بۆ سەر کاسبکارێک کە لەو دەشتە ئیشەکە چونکە لەبەرەوەی ئەو ئاودانی ئیشەکەی لەسەر ئەوەیە ئەبێ مۆلیدە بەکاربێنێ بێ سوتەمەنی بەکاربێنێ بەڵێ من خۆم کەسە ناسم لەم لەم کاتی کارەبا بڕانە مۆلیدەیان کڕیوە لەبەرەوەی ئەڵێن بارگرانی بۆ سەر گیرفانی هاوڵاتیە گەران پرۆژەی جێبەجێ بکرێ دووقات بارگرانی بۆ سەر گیرفانی هاوڵاتی هەژار لەبەرەوەی کە هاوڵاتی هەژار پارەیەوەی پێ نییە من موچەکەم 300 هزار بێ بچم پارەیەک بەم بە کارەبای ئەو ڕۆژەی تیمی پرۆژەی ڕووناکی هاتن هێزێکی ئەمنیش ڕەوانە کرا بە مەبەستی فشارکردن و ڕێگریکردن لەوەی کە خەڵکی پێنجوێن ناڕەزایی دەبڕێ خەڵکی پێنجوێن بڕیاری داوە بە هەموو شێوەی ڕەتی کاتەوە؟ ئێمە وەکو خەڵکی پێنجوێن ڕەتمان کردوێتەوە قبوڵی ناکەین بەڵام ئیتر ئەگەر ئەو ڕۆژەش بێزێکی ئەمنیا و چەند چالاکەوانەکان گرت ئەمە ترسنۆکی دەسەڵات دەرەخا. وەرزی زستان باجەکەی زیاترە دەن چونکە پێویستان بە هیتەر و سپلێت و بۆیلەریشە لەبەرئەوەی ناوچەیەکی کوێستانییە و بە نەوت و زۆپا فریا نابن. وەکو پێم وتی لێرە هەم لە گەرما ناڕەحەتیە هەم لە سەرماکە چونکە سەرماکە گەرماکە ئەوەتا من لە ماڵەوە بێ سپلێتیش پێکەم و بەردەیش پێکەم ئەو کاتە کە وەرزی شێت سەرما دەست پێکاتەوە پێنجۆ زۆر ساردە زۆر ساردە یعنی گەرما سەرما دەست پێکاتەوە جارێکی تر بارگرانیە چونکە لەبەرەوەی یەکەم هاوڵاتی فەقیرە بێ ویتەر و سپلێتیش پێکە ئەو نەوتە جوانەش کە هەیە کە یەم بە هاوڵاتی ئەوەیە ساڵی یەک بەرمیلە. کورە بە ساڵی یەک بەرمیلەکەش نایەن ئەوش بە بە فرۆشتنەوەی فرۆشتن خۆتان لە زستانە چەند بەرمیل ئەسوتێن؟ بەخوا من خۆم ئەم ساڵەکە بە حوکمی ئەوەی کە مناڵێکی بچووکم هەیە دوو بەرمیلم سووتاندوو. کارەباکەشت بەکارهێناوە؟ کارەباکەشم بەکارهێناوە. ئەجا ئەگەر ئەمساڵ بەکاری نەیەنی ئەو بێ و دوو بەرمیلە بکەی بە چوار بەرمیل. بە تاکید وایە. کە ئێستاکێ بەرمیلی بە 170 و 180 یە. کورە بە 200 هەزاریش یانی من لە ئەڵێم بە 200 هەزارە جا من 200 هەزار ئەی کرێ خانووەکەم بەم ئەی بە 300 هەزارەوە کرێ خانوو بەم نەوت بکڕم کرێ کارەبا بەم ئەی چی بکەم یانی نازانم هاوڵاتی ئەم هەرێمی کوردستانە بە تایبەتی خەڵکی پێنجوێن کەس نازانێت بڕۆین بۆ کوێ وەڵی بەسەوە ماوە سەرمان هەڵگرین و بچین بۆ ئەم وڵاتە بەچێ بێڵین ئەویش ئەگەر لە وڵاتێکی تر جێمان کەنەوە زۆر باشترە هیوادارم ئاوڕێک لەم خەڵکە بەنەوە چونکە لەبەرەوەی ژیان حکومداری و هاوڵاتی خەڵک بەڕێکردن ئاوا نابێ چونکە لەبەرەوەی تۆ کە نەتوانی موچەیەک بیت و کارەبا ئاوا بێ جاوەڵای حکومرانی من خۆش نزانم وا بیکەم. وەڵا ئێمە ئەڵبەت مەبدەئیەن خەڵکی پێنجوێن ئەم پرۆژەیان پێ باش نییە چونکە ئێمە هەم کارەبامان بوو ئێمە لە 2006 و کارەبای بەردەواممان هەبووە پاشان پێنجوێن مەنتیقەیەکی ساردە ینی وەزعێکی تایبەتی هەیە زۆر جیاوازە لە مەنتیقەکانی تر وەکو شارەزوور و سلێمانی و گەرمیان. ئێمە لەم شارەدا ئەگەر سووتەمەنی بەکاربێنین لای کەمێکەی ساڵانە شەش تا حەو بەرمیل نەوت ئەبێ سەرف بکەین بەڕاستی چونکە ساردە یانی لە مانگی یانزەوە ئێمە ئاگرە گڕێنین زۆر جار زووتریش کاتێک کە باران زووتر ببارێت زووتر ئاگردا ئاگرسێنین هەتاکەی ساڵی وا هەیە لە مانگی پێنجیش ئاگرمان هەیە ینی لە تا پانزەی چواریش بەردەوامی ئاگر ئەگڕێنین بەڕاستی بۆ ئێمە جیاوازیەکی زۆرە گەڵ لەسەر ناوچەکانی تر بۆ ئێمە پرۆژە بەڕاستی ڕەت ئەکەینەوە بە هەموو شێوەیەک ینی حکومت ئەگەر ئەم پرۆژەی جێبەجێکا بێ بەدیلە ترمان باتێ بەدیلە سوتەمەنیمان باتێ سوتەمەنی بە نرخێکی هەرزان بماناتێ نەک سوتەمەنی بە نرخی بازاری ڕەش بۆیە ئێرە جیاوازیەکی زۆری لەگەڵ شوێنەکانی تر ئەبێ حکومەت تەقدیری وەزعی شوێنەکان کا بەڕاستی وەکو شوێنێکی تر حسابی بۆ نەکات. قسەی کورت و پوختی پێنجوێنەکان ئەوەیە کە ئێمە وەرزی زستانمان سەختترە لە هەموو ناوچەکانی دیکە، ساڵانە سێ چوار بەرمیلمان پێویستە بیسوتێنین بۆ ئەوەی زستانێکی گەرموگوڕ تێپەڕێنین بە هاوکاری کارەبا نیشتیمانیەکە کە هیتەر و سپلێتە. ئەڵێن ئەگەر پرۆژەکە ببێ بە ڕووناکی ئێمە ناتوانین سپلێت و هیتەر هەڵبکەین و و ناچارین چوار بەرمیلەکە بکەین بە هەشت بەرمیل لە کاتێکدا نرخی هەر بەرمیلێک ئێستا لە سەروی 200 هەزارەوەی بەم وەرزی هاوینە کەواتە ئەڵێ گەورەترین هاوکاری بۆ ئێمە جێبەجێ نەکردنی پرۆژەی ڕووناکیە لە قەزای پێنجوێن تا بەرنامە و بۆ گەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.